خاڵێکی ترمان هەیە ئایا گەڕان بە شوێن قەدەرە ئەم مۆزوعی ئێمە ئەمانەوێ قسەی لەسەرکەین لێکۆڵینەوەی دەربارەوە بکەین شەرعیە ئەساسان ئایا ئێمە ئەگونجێ بە شوێن ئەم بابەیە بگەڕین وردەکاریەکانی مناقەشە بکەین طبعا ئێمە هەردوو حەدیثمان هەیە کە گوایە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە حەدیثێکا فەرمیەتی إذا ذكر أصحابي فأمسكوا ئەگەر باسی هاوڵەکانی منیان کرد بێدەنگ بن وإذا ذكر النجوم فأمسكوا ئەگەر باسی ئەستێرەیشیان کرد بێدەنگ بن وإذا ذكر القدر فأمسكوا ئەگەر باسی قەزا و قەدەریشیان کرد بێدەنگ بن طبعا حەدیثەکە طەبەرانیە هاتووە ئەلبانی لە سیلەی صحیحە هێناوێتی وتصحیح حەدیثەکە ئەکا حەدیثێکی ترمان هەیە ئەڵێن گوایە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خرج يوما على أصحابه وهم يتنازعون في القدر هاد بۆ ناو هاوڵەکانی بینی دەمەقاڵەیانە لەسەر مۆزوعی قەدەر ئەفەرمون فغضب غضبا شديدا حتى احمر وجهه كأنه فوقئ في وجهه حب الرمان ئەفەرمون ئەو نەتووڕەبوو ڕوومەتەکانی سوور هەڵگەڕان وەک ئەوەی کە دەنکی هەناری پیاپرژانە بێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوەندە تووڕەبوو دوای فەرمی ئەبی هذا أمرتم أم بهذا أرسلت إليكم فەرمی بۆ من ئەمرم بەمە پێکردوون کێ ئەمری بەمە پێکردوون ئەم بابەتە بیکەن بە دەمەقاڵێ و قسەی لەسەرکەن یا من پەیامەکەی من بۆ ئێوە ئەمە بوو ئەم جەدەل و مناقەشەیە بوو لە بابی قەدەرە دوای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم طبعا پێی گوتن کەواز لەم مۆزوعە بێنن و مناقەشەی تیانەکەن ئەم دوو حەدیثەمان هەیە وەکو ئەسڵ لەسەرەوەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نهی کردووە لەوەی کە ئینسان بە شوێن مۆزوعی قەدەرا بگەڕێ بەڵام ئەم دوو حەدیثن وەکو خۆی پێویستە دراسە بکەین وەکو خۆی لی تێ بگەین ئەم دوو حەدیثە نەهی ئەکەن لەوەی ئینسان بە دوواداچوون بۆ قەدەر بکە بەڵام بە مطلقینە بۆچی بۆ مطلقینە چونکە یەکەم وەکو عەرزم کردن قەدەر ڕوکنێکە لە ئەرکانەکانی ئیمان ئەکرێ ئینسان جاهیلەن خۆی باتە دەست قەدەر یعنی ئێمە ئیمانمان بەخوا هەیە ئەکرێت جاهیل بین لە ئیمان بوونمان بەخوا بڵین وڵا خوا زاتێکە ئێمە نایناسین بەڵام هەر ئیمانمان پێیەتی شتیوان نییە ئەکرێ بڵین ئێمە ئیمانمان بە پێغەمبەرانی خوا هەیە کە ڕوکنێکە لە ئەرکانی ئیمان بەڵام هەروە چاوی خۆمان بنووقێن و خۆمان بینە دەزەم قەناعەتە کوێرانەیە شتیوان نییە ئەبێ ئینسان علمی هەبێ خوا بە پێغەمبەرە فەرمێ فەعلەم أنه لا إله إلا الله إمامي بخاري يكبى بهيني لصحيح حكاية أفرمي باب العلم قبل القول والعمل علم بيش قول وعمل إنسان تا علمي نبي قول وعملي فاسدة لبروا إما كباسي أركان كاني إيمانكين أبي بنما كاني إيمان علم من فيه ببراين وكشكان أجر علم من فيه نبي شون إيمان فيه دينين إما لي إيمان من ببرتوك كاني خواهيا يكيك لبرتوك كاني قرآن عادي وەرە تۆ قورئان مەخوێنەرەوە دواداچوونی بۆ مەکە و بڵێ ئیمانم هەیە بۆی کە قورئانێک هەیە ئەمە چ جۆرە دینێکە قەدەر بەشێکە لە ئەرکانەکانی ئیمان ئەی چۆن کوێرانە ئیمانمان بە قەدەر هەیە ئەگەر تێی ناگەین لەبەرەوە مادەم ڕوکنێکە لە ئەرکانەکانی ئیمان ئەبێ ئینسانی ئیماندار تێی بگا دووەم وەکو عەرزم کردن دەیەها ئایەت هەیە لە قورئانە لەسەر قەدەر خوای پەروەردگاریش دەربارەی قورئانە فەرمێ کتاب أنزلناه إليك مبارك بۆ ليدبروا آياته بۆ ئەوەی خەڵک لە ئاەتەکانی تێبگا ئەی باشە مەگەر قەدەر ئاەتەکانی قورئان نین ئەو قاعیدەیە چییە کە ئیستیسنای بابی قەدەر لە ئاەتەکانی قورئانەکە کە ئێمە تەدەبورکردنی ئەو ئاەتانی دەربارەی قەدەر هاتوون واجب نییە لەسەرمان کام قاعیدە ئیستیسنایەنەکە خوا ئەکە فەرمێ ليدبروا آياته هەموو ئاەتەکانی ئەبێت تەدەبور بکرێ ئاەتەکانی قەدەریش ئەبێ لەگەڵا بێت تەدەبورەکە كافر أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها أي باشا تدبري آيات قدر آيات قرآن نية مقار لبرو چون خوماني ليلا بدين لبرو ناكري إما بلين والله أمدو حديثيك بيغمبر فرميتي صلى الله عليه وسلم بروكش ما ملي لقلاب كينو وازل موضوعي قدر بينين خالكي تر ئەگەر مەبەستی شەرع وایە ئێمە خۆمان لە بابی قەدەر نەدەین و بێدەنگی هەڵبژێرین لە بەرامبەریا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەو حەدیثی کە عەرزم کردن جیبریل کەی هات بۆ لای لە کۆتایەکانی ژیانیا هاو بۆ لای چوار پرسیاری لێ کرد دەربارەی ئیمان دەربارەی ئیسلام دەربارەی ئیحسان دەربارەی ئەساعە
دەربارەی هاتنی قیامەت پرسیاری لێ کرد. یەکێک لە ئەرکانەکان کە جواب بداتەوە پێغەمبەر صلی الله عليه وسلم باسی قەزا و قەدەر ئەکا. دوای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە سەحابەکان ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئینەهو جیبریل، ئەفەرمێ ئەوە جیبریل بوو. بۆ هاتبوو دینتان فێرکە. ئەگەر بابی قەدەر خوا مەبەستینێ ئێمە فێرکە، بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە وەڵامەکانە وا جوابی جیبریل لەداتەوە و بۆ مەبەستێتی سەحابەکان فێر بن لە پێغەمبەرەوە صلی الله عليه وسلم. خەڵێکی تر بەڕێزان ئەگەر ئێمە واز لە بابی قەدەر بێنین بڵین باسی ناکەین لەبەر ئەو دوو فەرمودەیە، ئەو کاتە خەڵک لی تێناگا، ئەو کاتە خەڵک لەگەڵ ڕێزما بۆ گوێگران خەڵک بە جاهیلی مامەڵی لەگەڵاکە، ئەو کاتە ئێمە دەرگاکەینەوە بۆ ئەهلی بیدع، بۆ ئەو خەڵکانی سەر لە شێواوانە تەنزیر بۆ قەدەرەکەن، بۆ بێدینەکان کە احتیجاج بە قەدەرەکەن. ئەگەر ئێمە علمیەن تەنزیر بۆ قەدەر نەکەین، ڕوونی نەکەینەوە بۆ خەڵکی مسلمانی خۆمان، ئەو کاتە خەڵکی بێدین بەو شێوازی خۆی ئێوێ ئاوا وێنای ئەکا، خەڵکی ئێمەش نایزانێ. لەبەرەوە ئێمە ئەڵێن ضرورە ئێمە لە بابی قەدەرە قسە بکەین. باش ئەی چۆن مامەڵە بەو دوو حەدیثە بکەین؟ ئەم دوو حەدیثە ئەڵێن ڕاستە لەفزەکانیان تەعمیمێکی تایە، بەڵام مەبەستی حەدیثەکان خصوصێکە. خصوصەکە چییە؟ یەکەم قسەکردن لە قەدەر بەبێ عیلم، چونکە ئەوەی کە پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم إذا ذكر القدر فأمسكوا، يعني فأمسكوا عن الخوض فيه بدون علم. بۆ چونکە ئەم حەدیثە سێ تەوەرە، تەوەرێکیان باسی ئەستێرە ئەکا، تەوەرێکیان باسی ئەصحابی ئەکا، تەوەرێکیان باسی قەدەرەکە. ئەگەر بە مطلقی وەریان گرین قسەکردن دەرباری ئەصحابی پێغەمبەر حرامە مەگەر؟ حرام نییە. کەی حرامە؟ ئەگەر ئێمە بەجەهل قسە دەربارەیان بکەین، یا ئەگەر ئێمە باسی فیتنە و ناکۆکی و خراپەکانی ئەصحابی پێغەمبەر بکەین صلی الله عليه وسلم، ئەو کات پێغەمبەری خوا فەرمێ فەئەمسیکو، واتە بە خراپ بەکارهێنان یا تێنەگەیشتن لە مەفهومەکە فەرمێ فەئەمسیکو، نەتزانی قسەی تیا مەکە. دەربارەی ئەستێرە باشە خوا خۆی لە ئاەتەکانی قورئانە باسی علومی ئەستێرەکانمان بۆ ناکە. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها إلى آخر الآيات. خوا باسی حرەکەی فەلەک و جوڵی ئەستێرەکانمان بۆ ناکە. ئێ بۆ پێغەمبەری خوا ئێستا پێمانە فەرمی إذا ذكر النجوم فأمسكوا. ئەم إذا ذكر النجوم عرب کاتی خۆی ئەم ئەستێرانەیان ئەکرد بە وەسیلەی دابەشکردنی خەیر و شەڕ. ئەو ئەستێرەیە بارانە بارێنێ، ئەو ئەستێرەیە باهێنێ، ئەو ئەستێرەیە کوڕ ئەدا، ئەو ئەستێرەیە لە بەڵالات ئەدا. ئەوە پێغەمبەری خوا فەرمی إذا ذكر النجوم فأمسكوا. ئەگەر ئەستێرەکان ئاوا لێدوانیان دەربارەوە کرا ئەمە جەهلە، ئەمە هەڵەیە، ئێوە واز لەم بابەتە بێنن، ڕۆمەچن لە ناویە. بەڵام باسی ئەستێرە لەسەر بنەمای علمی صحیحە. باسی ئەصحابی پێغەمبەر صلی الله عليه وسلم ئێمە باسی چاکە و جوامێری و وەفایان بکەین بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، باسی دڵسۆزی و لێبڕان و ئامادە باشیان بکەین لە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم، باسی بە ئەمەکیان بکەین لە گەیاندنی ئەم دینە بۆ دوای خۆیان. ئەمە بەڕاستی ئین بەشێکە لە ئیمان. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ الله في أصحابي، ئەفەرمێ لا تتخذوهم غرضا بعدي. ئەفەرمێت خوا ئاگاتان لە هاوڵەکانی من بێ، لا تتخذوهم غرضا بعدي، لە دوای من مەیان کەن بە جێنیشانی خۆتان. هەڕەشە ئەکا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم. ئەفەرمێ هەر کەس ئەوانەی خۆش بوێ لە خۆشویستنی من ئەوانی خۆشەوێ، چونکە ئەوانە هاوڵی منن. هەر کەس ڕقی لەوان بێ ڕقی لە منە بۆیە ڕقی لەوانە. کەواتە ئەمەیە کە پێغەمبەری خوا فەرمێ صلی الله عليه وسلم إذا ذكر أصحابي فأمسكوا. ئەگەر بەخرام باسی هاوڵەکانی من بکیان کرد دەم بگرنەوە لێیان. لە قەدەری شاهر وایە ئینسان ئەگەر علمی نەبێت باش نییە خۆی لە قەدەر با. یا ئەو حەدیثەی کە سەبەبێکی خاصە صحابەکان فەرمون خرج رسول الله صلى الله عليه وسلم على بعض أصحابه وهم يتنازعون في القدر. ئەمەی پێ ناخۆش بوو، يتنازعون، مجادلەیان نەکرد بە قەدەر. جیدال لە دینە مەرفوزە، یعنی دەمەدەمێکردن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کا فەرمێ أنا كفيل بيت في وسط الجنة. بۆچی؟ ئەفەرمێ لمن ترك المراء ولو كان محقا. دەمەدەمێکردن، کەسێک وازە دەمەدەمێکردن بێنێ با لەسەر حەقیش بێ، چونکە دەمەدەمێکردن
مەبەستی گفتوگۆیەکی زانستیانە نییە بۆ گەیشتن بەڕاستی، مەبەستی قسە بە یەکدادانە، مەبەستی ئەوەیە کەسەکان ئەیانەوێ قسەی خۆیان سەرخن نەک حەق سەرخن. ئەمە حقیقەتێکی نییە لەبەرەوەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە دێ یەتەنازعون فی القدر شەڕە قسە ئەکەن لە مەسەلەی قەدەرە، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر پێی تێکچوو. ئەگینا بابەتێکی علمی لەسەر قەدەر ئەمە نەبووە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەهی لێ بکە. خاڵێکی کە ئەم حەدیثانە ئەیگرنەوە ئەوەیە ئینسان ئەگەر هاتوو بە مجەڕەتی عەقڵ بێوێ ئیدراکی بابی قەدەرکە، یعنی ئینسان ئێمە بمانەوێ بەڕێزان هەندێک حەقیقەت هەیە ئێستا بۆچی لە سەدا هەشتای ئیمانی ئێمە غەیبە؟ خۆ ئەمە کەس دەتوانێت ئینکاری لێ بکە؟ ئێمە ئیمانمان بەخوا هەیە غەیبە نایبینین، مەلائیکەت غەیبە نایبینین، قیامەت غەیبە نایبینین، بەهشت و جەهەنەم غەیبە نایبینین، فریشتە و جنۆکەکان غەیبە نایبینین، 124,000 پێغەمبەر غەیبە نەمان بینیون، ئەو هەموو پەرتوکەی خوا بەس قورئانمان بینی و ئەوانەی کە نەمان بینیون. ئەی باشە بۆ ئێمە ئیمانمان بەوە هەیە؟ بۆ خوا مەسەلەن ستایشی ئەو کەسانە ئەکا لە قورئانە کا فەرمی الذين يؤمنون بالغیب، چونکە ئەگەر ئێمە شتەیەک بە چاوی سەربینیمان باوەڕ پێهێنانی حکمتێکی تیانە. تۆ کاتێک گرنگە باوەڕ بە شتەیەک بێنی کە خوا ئێڵێ بێ ئەوەی بینی بێتت، یعنی تەسلیمی عەقڵ و هەست و هەموو حەواسەکانی خۆت بکەی بە بەوەی کە خوا ئیفەرمێ. ئەگینا ئێستا ئەگەر جەنابەت هەواڵێک بی بە من هەواڵەکە بە چاوی خۆم نەمبینی و ئەڵێم مادەم تۆ گوتت کەواتە ڕاستە، ئەمە متمانەی نێوان من و تۆیە. بەس من بڵێم وڵایی باوەڕ ناکەم تا بە چاوی خۆم نەیبینم، ئەو کاتە کەواتە هیچ متمانەیەک لە نێوان من و تۆیان نییە. خوا ئەیەوێ ئیمانی بەندەکانی لەسەر متمانە بوون بە فەرمانەکانی ئەودا بمەزرێ. لەبەرەوە ئەفەرمێ من هەم قیامەت هەیە، بەهشت هەیە، جەهەنەم هەیە، بەرزەخ هەیە، سیڕات هەیە، چی هەیە. ئەفەرمێ ئیمانی پێبێنە. تۆ بە چاوی سەر ئەیبینی، بەس ئەو ڕۆژە کە ئەیبینی ئیمان سوودێکی نییە، چونکە تۆ ئەو کاتە متمانەت بە چاوی خۆت هەیە نەک بەوەی خوا ئێڵێ. ئێمە ئەمڕۆ لەم بابەیە ئیشکالێکی گەورەمان هەیە. ئێمە ئەونەی متمانە بە چاوی خۆمانەکەین بە ئەمری خوای ناکەین، لە کاتێکا چاوی ئێمە ئەکرێ فێڵی لێ بکرێ. جادوگەرەکان فێڵ لە چاوەکەن. خوا ئەفەرمێ فەسەحروا ئەعیون الناس واسترهبوهم، فێڵیان لە چاوی خەڵکە کرد. بەس ئەوەی خوای فەرمێ فێڵی لێ ناکرێ، حەقی مطلق ئەوەیە کە خوای فەرمێ هەموو هەستەوەرەکانی ئێمە ئەکرێ فێڵی لێ بکرێ، ئەکرێ لە خشتە ببرێ، بەڵام تەنها ئەوەی خوا ئەفەرمێ ممکن نییە خلافی واقع بێ. لەبەرەوە ئێمە بۆیە ئەڵێن خوای پەروەردگار ئەم مەعلوماتەکە ئەدا زۆربەی زۆری غەیبە، کە غەیبە ئێمە نابێ قەناعەتی تەواومان لەسەر قودراتی عەقڵی خۆمان بێ، بڵێن وەڵا ئەوەی عەقڵ ئیدراکی پێ ئەکات تەنها ئەوە ڕاستە. ئێمە ئەبێت لە بابی قەدەرە عەقڵ تەسلیمی شەرعکەین، عەقڵ تەسلیمی نەقڵکەین، بڵێن ئەوەی خوا فەرمێ لە بابی قەدەرە ئەوە حەقی مطلقە. ئەگینا بە عەقڵی مجەڕەد مامەڵە لەگەڵ قەدەرا بکەین تێئەکەوین. کەواتە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە نەهی ئەکا، نەهیەکە لەوەیە تۆ متمانەت تەنها بتوانە عەقڵەکانی خۆت بێ و بتوێ لەو بابە دەرچی. ئەمەش معنای ئەوە نییە دین پێمانەڵێ خۆمان تەسلیمی خوڕافاتکەین، نا بەڕێزان ئەمە خوڕافات نی، ئەمانە حەقێکی مطلقن کە ئێمە توانای مامەڵەکردن لەگەڵ یانمانە نییە. بۆ نمونە ڕۆح حەقە، ئادی پێناسی زانست بۆ ڕۆح چییە؟ کەس دەتوانێت ئینکاری ڕۆح بکە، کەس ناتوانێت ئینکاری بکە، بەس پێناسەیەکی زانستیمان بنێ لەسەر ڕۆح نییە، کەس نازانێت، هیچ پێوەرێک نییە بتوانێت مامەڵی لەگەڵا بکە. کۆمەڵێک شت هەیە زۆر ئاسانە، مەسەلەن خەوبینین دیاردەیەکی زانستیە، ئادەی پێناسەی زانست بۆ ئەم دیاردەیە چییە؟ مرۆڤ لە کاتی خۆبینینا چ گۆڕانکاریەکی بەسەرادێ؟ چۆن ڕۆحی ئەڕوا ئەو شوێنانە ئەبینێ؟ دین تەفسیری هەیە بەس عیلم تەفسیری نییە بووی. لەبەرەوە ئێمە چونکە ئیمانمان هەیە، ئێمە ئەڵێن ئێمە عەقڵمان ڕادەستی نەقڵەکەین لەم بابەتانەی کە عەقڵ توانای لێکدانەوەیەکی 100% نییە بووی. خەڵێکی تر ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەهی لێ کردووە، ئەوەی ئینسان معتەڕیض بێ لە قەدەر یا محتەج بێ بە قەدەر، کابرا ڕەخنە لە قەدەری خوا بگرێ والعیاذ بالله، ڕەخنە لە کارەکانی خوا بگرێ، چونکە خوا ئەفەرمێ لا يسأل عما يفعل، ئەمە مەبدەئە، خوا پرسیاری لێ ناکرێ بۆ ئەوەت کرد وهم يسألون، ئێمە بەرپرسیارین. ئەوەی خوا ئەیکا حەقی مطلقە لە عیلم و حکمە و مەشیئە و خەڵقەوە سەرچاوەی گرتووە، ئەوەی ئێمە ئەیکەین ئەبێ مستەسلیم بێن بەما. لەبەرەوە کاتێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ ئەمە مەکەن، ئێمە ناکری ئیعتیراز بگرین لەسەر قەدەرەکانی خوا. خوا بۆیە بۆ خوا وا ئەکا، ئەی بۆ خوا وای نەکرد؟
ئەی بۆ خوا ئێمەی وا لێ کرد ئەی بۆ خوا ئەبی وا لێ کرد ئەمە اعتراضە لە قەدەر یا احتیجاج بە قەدەر بە هەمان شێوە دیسانەوە خراپە بۆ نمونە کابرا جاری وا هەیە بێدینە ئەڵی بۆ بێدینی ئەڵێ ئەگەر خوا خۆی بیویستایە ئیماندارە بووم احتیجاج بە قەدەرەکە بۆ خراپەکەی خۆی کە ئەنەما خوا ویستوێتی ئەو خراپ بێ بەڕێزە شتیوانی لە دینە لەبەرەوە ئەمەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نەهی ئەکا لەوەی ئینسان لە بابی قەدەرە قسە بکە لەمانە دەرچێ زانستی لێکدانەوە بۆ قەدەر و هەوڵدان بۆ تێگەیشتنێکی بابەتیانە بەپێی ئەو بەڵگانی کە شەرع ئەمری پێ ئەکا ئەمە ئەرکی هەموو ئیماندارێک ئەبێ لە قەدەر بگا ئەبێ عەقڵی یا هەستەوەری خۆی کوێرانە نەداتە دەست ئەم بابەتە چونکە من ڕوکنێکە لە ئەرکانی ئیمان ئێمە لە قیامەت بەرپرسیارین لە وەڵامدانەوەی بڵێ وەڵا هیچم لەبارەی قەدەرەوە نەزانیوە کەواتە ڕوکنێک لە ئەرکانی ئیمان هەیە تۆ پێی جاهیل بووی ئەی چۆن ئیمانت پێهێناوە ئەبێ ئیمانەکە لەسەر ئەساسێکی حەقیقی بێ